لسەرچای بەرزی پێرسا لە لووتکەی بەرزی بەرخۆدان بەرامبەر بە شاخی شیرین لانە و لانکەی بەچکە شێران چاوم لە شاخی بێلانە شوێنی شۆڕش و سەرهەڵدان ڕووم لە شاخە سەرکەشەکەی پڕ لە هەرەتی بێداران دەڕۆمە شارۆچکەی بلێ بلەی جوانی لە بەردڵان دەسمە دەو ڕووباری بڵێ گوێ ڕادەگرم لە شەپۆڵەکان لە شاخی پێرس لێم دیارە ڕیشە و سرێشمەیە و شێخان لێم دیارە هەرنێ و بیرکەپراو شارە سەر بەرزەکەی بارزان دیارە شانیک و سەر کەڤراو دێڤان و گوندی زرۆڤان شڕێ و سەفتێ و قەڵاتۆک و ناڤدار و شارۆچکەی ڕێزان بێداڵ و بازگەلی و چاربوود بازی قوڕنە و گوندی هەسنان بەڕاستی جوان و ڕەنجینن وەک بەهەشتە خاچی کوردان لە باوەشت زۆر دڵخۆشم بڕوا کە دایشی نیشتیمان بینەرانی ئازیز و خۆشەویستی ڕەسەن تی ڤی دیارە ئەمە لە دەڤەری بلێ و بارزانین ئەو چیای لە پێشمان لەسەر ڕاوەستاوین ئەوە چیای پێرسە بەرامبەرمان چیای شیرینە ئەو شارۆچکەی کە دیارە ئەوە شارۆچکەی بلێە ئەو زێی کە دیارە ئەوە زێی بلێە کە ڕووبارەش پیرا دەڕوا بینەرانی ئازیز خۆشەویست ئەو ڕۆ لە شاری بلێینە و دەگەڕێین و هەندێک خەلکی ئەوێ دەدوێنین و ئەو دیمەنە جوانانەی ئەوێنتان پێ پیشان دەدەین دوایش دەچینە خزمەت لاوک بێژی خۆشەویست هونەرمەندی خۆشەویست کاک ئەحمەد دێوالی ئازیز و خۆشەویست بینەرانی ئازیز و خۆشەویستی ڕەسەن تی ڤیەمە بەڵێنمان پێدا کە ڕاناوەستین و هەموو ناوچەکانی کوردستان دەگەڕێین ئێستا کاش بۆ ئەو دیمەنە جوانانە لەگەڵمان بن والليلة دارين مال خرابي نساش عمري دلي منو ترابتو نقولي نقيا